جارێکیان من مقابلەی ئافرەتێکم کرد کچێک بوو زوو بڵین پێشتر کە هەر بۆ ئەو توێژینەوانی خۆمان مقابلم کرد مامۆستای زانکۆ بوو بەڵام لەگەڵ ئەوەشا قاچی کەم ئەندام بوو یانی کە من ئێستا زۆر زۆر سڵاو ڕێزم هەیە بۆی قاچی کەم ئەندام بوو بەڵام لەگەڵ ئەوەشا کە باسی هەموو ئەو ناڕەحەتیانەیە کرد کە بەسەریا هاتوو کە بە هەمان شێوەی تۆ هەر لە مناڵیەوە چەند تانەتە شەری لێدرا و ڕفیقەکانی بڵین ڕفیقایەتیان نەکردووە لەبەر ئەوەی بەم حاڵەتی هەبووە حتا ئەڵێ واشی لێ هاتبوو لە ماڵیشەوە لە ماڵیشەوە ئەو دژایەتیە کرا خوشک و براکانی ئەڵێ خوشک و براکانی من بێزار بووبوون لێم ئەیان و تۆ نابێ لەگەڵمانا بێیتە دەرەوە تۆ مای شەرمەزاری بۆ ئێمە بەڵام ئەم کچە توانیویتی ئێستا بخوێنێت بە شەرتێک کە باسی زانکۆکەی خۆی کرد زانکۆکەی خۆی چەند قات بەرز بوو ئەبوایە ئاوا بە دانیشتانەوە ئەڵێت چەند جار قادرمەکانم بە دانیشتانەوە بڕیوە تا چوومەتە سەرەوە ئەڵێ هەمووشی گاڵتەیان پێکردم بەڵام زانکۆشی تەواو کرد دواتریش چوە دەرەوەی وڵات ماستەریشی خوێند و ئێستا مامۆستای زانکۆیە لە یەکێ لە زانکۆکانی خۆمان لە شاری سلێمانی کە ئەوە زۆر زۆر یعنی یەکێکە لەو کەسانی کە من هەمیشە شانازی پێواکەم کەواتە ڕاستە ڕوبەڕووی تانەوتە شەرە بیتەوە ڕوبەڕووی ناڕەحەتی ئەبیتەوە بەڵام خۆت لێرەیا زۆر زۆر گرنگی کە خۆت چەنێک بتوانی ئەم هەموو ئەم ناڕەحەتیانەی خۆت بەڵام بیگۆڕی بە شتێکی تر بیگۆڕی بە فرسەتێکی تر لە ژیانی تۆیا من ئێستا لە بێتاقەتی و ناڕەحەتیەکانی تۆ تێئەگەم ئەزانم کە ئەو وەزعەی بەسەر تۆیا هاتووە ڕاستە وەزعێکی زۆر زۆر ناڕەحەت بووە بەڵام نابێت تەسلیم بی لێرەیە یەک شت زۆر زۆر گرنگە نابێت تەسلیم بی بۆیە من لێرەیە ڕۆکەمە ئەو بینەرانی کە ئێستا گوێیان لێمانە کە شتێک هەر کەسێک لە دەسەڵاتی خۆیان نەبوو، هەر کەسێک ڕووبەڕووی کەم ئەندامییەک، ڕووبەڕووی ناڕەحەتێکی لەو شێوازە بووە، ئەمە خەڵاتێکی خوای گەورەیە بۆ بەندەکانی. جا لەبەرئەوە تۆ بە شێوازی خەڵاتێک بیبینە بۆ ئەو کەسە. جاری وا هەیە خەڵاتەکە ئەونە گەورەیە بۆ ئەو بەندە ئەگەر سەبر و ئارامی لەسەر بگرێ لەوانەیە کەسە ساغەکان خۆزگەی پێ بخوازن. بڵێن خۆزگە ئەگەر ئەو هەموو ئەجر و پاداشتەی هەیە خۆزگەمان پێ بێ جا لەبەرەوە ئێمە لە بواری هونەرا زۆر زۆرمان بینیوە حتا لە وڵاتان ئێستا لە وڵاتان ئیش لەسەر ئەوە زۆر زۆرەکرێ کە توانای ئەو کەسە چۆن بێ و لە هونەرا بەکاری بێنێ بە تایبەتی گەر توانایەکی هونەری هەبێ وەکو تۆ کە هەر لە مناڵیەوە کاڵێی لاسایی ژنەکانی دراوسێم کردۆتەوە ئەو توانا هونەریەم هەبووە ئەمە ئەسڵەن دەرهێنەرەکان ئەبێ بە پارە بیکڕن ئەبێ دەرهێنەر ئەم حاڵەتی تۆ بە پارە بکڕێ کە ئەمە تۆ کەسێکی لێهاتوو چۆتە بەردەسی بەم شێوازە جا بۆیە من داوایان لێ ئەەکەم ئەڵێم کە هەر چیرۆکی تۆ بکەن بە بە فیلمێک دڵنیام کە بێ بە باشترین لە فیلمەکان و و ئەبێتە خاڵێکیش خاڵێکی وەرچەرخان دروستە بێ بۆ زۆر کەس کە لە هەم هەمان حاڵەتی توایە بەڵام ئێستا بە بێتاقەتی و بە خەم و خەفەتەوە لە ماڵە دانیشتووە جا من نمونەمان زۆر زۆرە لەسەرەوە بۆیە مناڵم تۆ خۆت بێتاقەت مەکە تۆ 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 هیچ هەڵەیەکت نییە تۆ هیچ کەم و کورتیەکت نییە ئەوە ئەو کەسانن کەم و کورتیان هەیە کە عقلیان کەم و کورتی تایە چونکە هەمانە کەم ئەندامە بەڵام عقلێکی ڕۆشنگەری گەورەی هەیە هەشمان عقلی کەم ئەندامە یعنی ئەو کەسانی کە بەو شێوازە مامەڵیان لەگەڵ تۆیا کردووە ئەوە عقلیان کەم ئەندامە ئەبێ بگەڕێنەوە بە کەم ئەندامیەکەی خۆیانە بگەڕێنەوە ئەسڵەن ئەبێ ئەوان دانیشن خەفەت بخۆن ئەبێ ئەوان دانیشن بگرین بۆ حاڵی خۆیان نەک تۆ تۆ دەست پێ بکەرەوە تۆ دەست پێ بکەرەوە ڕاستە لەوێ لەوێ درگایەک لەسەر تا داخراوە بەڵام لەوانەیە فرسەتێکی گەورە بێتە پێشەوە بۆ تۆ چەنەها کەسی باش بێتە پێشەوە کە سوود لە تۆ و لە تواناکانی تۆ لە توانا هونەریەکانی تۆ وەربگرێ بۆیە هیچ کات تووشی بێ ئومێدی و بێتاقەتی مەبە وەکو لە سەرەتای بەرنمەکانی شێمە هەموو جارێ ئاماژەی پێکەین هەر شتێک لە خەم و خەفەتێک دەسەڵاتی خۆتی تیا نەبوو دڵنیا بە فرسەتی گەورەیە بۆ تۆ بەڵام ئێمە ئەبێ بزانین حیکمەتەکانی لە چیایە و چاوەڕێی فرسەتە گەورەکان بکەین بۆیە ئەو کەسانی کە خاوەن عەقڵێکی ڕۆشنبیر بن دڵنیا بە تۆ ئەدۆزنەوە ئەشە دۆزنەوە سوودیش لە تواناکانی تۆ وەرەگرن کەواتە تۆ ئێستا توانی هەوڵی خۆت بی چی لە تواناتای هەوڵ بە پەیوەندی بکە بە بە زۆرینەی دەرهێنەرەکانەوە، پەیوەندی بکەرەوە بە مامۆستاکانی کاتی خۆی کە لە پەیمانگای هونەرە جوانەکان لەگەڵتا بوون. ئەسڵەن تۆ توانی هەر چیرۆکی ژیانی خۆت بینووسیتەوە و بینێری بۆ یەکێک لە دەرهێنەرەکان کە بیکا بە فیلم، بینێرە بۆ مامۆستاکانی هونەرە جوانەکانتان. من دڵنیام دڵنیام کە ئەوان سوود لەوە لەم حاڵەتەی تۆ وەرەگرن و ئەشتوانن جوان جوان بەکاری بێنن بۆ ئەوەی کە فیلمێکی زۆر زۆر گەورەشی لێ دروست بکەن.